لەو کۆبنەوەی کە پێشتر ئاماژەم پێدا زۆر بە بەزەقی و بە زۆر ڕوون و ڕاشکایی و زۆر بە دڵسۆزانە باسم کرد وتم بەڕێزان ئەوەی کە دانیش بوون ڕەنگە من لە هەمووتان زیاتر خەڵک ببینم لە نێو خەڵکدام دەچمە لای خەڵک زۆر دێ بۆ لام دەرگای ئێمە کراوەیە خەڵکی ڕەشوڕوود بە تایبەتی خەڵکی ڕەشوڕوود و بەشمەینەت و کەم ئەندام و هەژار و نەدار و کاسب و کرێکار و جوتیار و هەرچی خۆشیان هەندێک لە کادیرەکانی خۆشیان کە منکوبن دەیان بینین گوتم خەڵک زۆر بێزارە زۆر نیگەرانە زۆر تووڕەیە زۆر بەشخراوە بەڵام ئێوە لە بورجی عاجیدان یعنی چاوتان خەڵک نابینێ جا بۆی ئەم سیاسەتە بزانین داخوا چییە و چۆن بووە و ئەو غرورە بەکوێ گەیاندووە دەبێت تەماشا بەرهەمەکەی بکەین ئەوە تا ئەو کارەبات ئەوە دیارە ئەوە ڕۆژ بە ڕۆژ باریشانی خەڵک قورس دەکرێت بە گرانکردنی شت موچە شەرەوە خۆیەتی یاخود نیوە موچەیە و مەسەرەن زۆریش دوا دەکەوێت ئەوە ئەوە کارەبای ئەوە جادە و ڕێگەوبانە پێ نازانی باسی چی بکە ئەسڵەن نازانی باسی چی بکەیت ئەوە کشت و کاڵ و بەرهەمی خۆماڵی ئەوە دێهات و خەڵکی دێهاتە ئەوە خەڵکی شارە ئەوە گەنجەکانمانن کە بێکار و لەبەر بێکاری زۆر جاسەری خوان هەڵدەگرن دەڕۆن